ئەدرژی یارەکانی هەفتەی سیودی و خولینابی عراق زاخۆ میوانداری نەفت دەکات. با مانجی سێخاڵ یارەکە و گەڕانەوەی بۆڕێچکەی سەرکەوتنەکان میوانداریەکە دەکات. یارەکە ڕۆژی نیو لە کاتژمێر چواری دوانیەوە لە سەریاریگای دۆک و بەوێ ئامادەبوونی هاندەر بەڕێوە دەچێت. زاخۆ لەژێر سەرپەرشتی فیراس خەتیبی رانەر دوای دوو سەرکەوتنی هەفتەی ڕابردوو توشی یەکەم شکستات بەرامبەر زەورا لە میارە هەوڵی قەرەبووکردنەوەی تەدا لە سەردەستی نەفتی بەغدا. زاخۆ بۆ میارەیە بەتاوی یاریزانەکانی ئامادە جگە لە دووبڕ بڕە سەرشەکەی. هێڵی بەرگری شڤان جەمیل بۆی کارتی سوور و ئەمجە دوەلیت بۆی پێکانەوە. زاخۆ خاوەنی 43 خاڵە و لە خانە هەشتەمە بەرەنجامێکیش لە بیارە دەرچێت لە یارپێکەکەی خۆی دەمێنێتەوە. نەفتیش بە 49 خاڵ خانەی شەشەمی گرتووە.